زارم شعری پێدا نایێ زارم شعری پێدا نایێ لە حەژمەتی ورگ و قەڵەم چاوشۆڕانی دەرباری کورد زارم شعری پێدا نایێ زارم شعری پێدا نایێ لە حەژمەتی ورگ و قەڵەم چاوشۆڕانی دەرباری کورد وەک کاوەلی چەقەنەیان هەدانادا بۆ گەمبۆڵ و جەلادانی قۆچداری کورد. خەونێکم دی، خەونێکم دی لەم خەوەدا ئەهرومەز دەگەڕابۆوە نیشتیمانی کەڤناری کورد. خەونێکم دی لەم خەوەدا ئەهرومەز دەگەڕابۆوە نیشتیمانی کەڤناری کورد. هەوری ئاسمان لاڵ و پاڵ بوو لەبەر زرمەی گەڕی شایی و هات و هەوی شاسواری کورد. بەیانیان ئاوێزانی گزنگ دەبووم، تێم دەچریکاند بۆ خاک ئاڵا ئاکاری کورد. ئێوارانیش ڕێی ژوانم گوڵڕێژ دەکرد بۆ کوڕگەل و چیژ و کاڵی دڵداری کورد. گوتم ئۆخەی، گوتم ئۆخەی، خۆ لۆتیەکەی بەغدای ڕاونا خڕکە بەرد و خوترەداری هەژاری کورد. گوتم ئۆخەی، گوتم ئۆخەی، خۆ لۆتیەکەی بەغدای ڕاونا خڕکە بەرد و خوترەداری هەژاری کورد. ئۆخەی ڕێگەی گەڕانەوەم، ئۆخەی ڕێگەی گەڕانەوەم، ئۆخەی بێ کۆت، ئۆخەی بێ شەو چەم و کێڵگە و بەیاری کورد. ئۆخەی ئاسمان، ئۆخەی زەوی، ئەستێرە و مانگ، ئۆخەی هاوین، پایز، زستان، بەهاری کورد. ئۆخەی ماچی ئازیزانی ڕوو هەتاو گاز. ئۆخەی ماچی ئازیزانی ڕوو هەتاو گاز. ئەشکی عومرێک چاوەنواڕی دیداری کورد. ئۆخەی ئۆخەی ئاوی زنەوکانی، دۆی کوندەڵان. ئۆخەی خری بن سابات و دەواری کورد. ئۆخەی مەرگی ناوازیزان چوونە ژوانی تا هەتایەی خاک خۆڵی بۆنداری کورد. لەم خەوەدا لەم خەوەدا هاوارم کرد خەونە مەڕۆ. لە خەویشدا خوا نەهاتە هاواری کورد. کاتێ هەستام کاتێ هەستام چ ببینم تەڕاتێنە تەڕاتێنی گوڕ هەڵکەنە و کەمتیاری کورد. کاتێ هەستام کاتێ هەستام چ ببینم تەڕاتێنە تەڕاتێنی گوڕ هەڵکەنە و کەمتیاری کورد. نەکرمم بچمە ژێر زەوی نەکرمم بچمە ژێر زەوی نە باڵدارم بچمە ئاسمان ئەدی چ بکەم کردگاری کورد. نەکرمم بچمە ژێر زەوی نە باڵدارم بچمە ئاسمان ئەدی چ بکەم کردگاری کورد. دەکشێمەوە تەوری تکریت چاوەڕێمە دەڕۆمە پێش ڕەبانی و حیکمەتیاری کورد. ئەوان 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 هەردوو دەمی تیژی یەک مەقەستن بۆ بڕینی بەندی دڵی داخداری کورد. ئەوان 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 هەردوو دەمی تیژی یەک مەقەستن بۆ بڕینی بەندی دڵی داخداری کورد. چاو لە بەغدا، قوم لە تاران، گوێچکە لە شام، لە ئەنقەرەش کەمتەر کران کەوماری کورد. لە زمان و سەر بێزارم، لە زمان و سەر بێزارم، دیسان چاوم لە ئێوەیە زارۆیانی نەداری کورد. سەرێکی دی بە ئەستۆوە بنووسێنن، زمانێکی دی بخەنە ناو زاری کورد. لە دایک بن، لە دایک بن، لە دایک بن، هەتا ئێوە نێنە دنیا خوێنی تازەی تێناگەڕێ دەماری کورد. پارێز بکەن، پارێز بکەن، پارێز بکەن لە سفلسی بیری دەڵبی بن پژاومان، لە ئایدزی ڕەفتاری کورد. پارێز بکەن لە سفلسی بیری دەڵبی بن پژاومان، لە ئایدزی ڕەفتاری کورد. گومان بکەن لەمان، لەوان، لە دار، لە بەرد، گەرنا لە کێوە پاشکەوتوون سەرداری کورد. لە دامێنی چەند سەرخێڵی هوتۆ توتسی داشەهارەی هەر چواردەور و کەناری کورد. پارێز بکەن، پارێز بکەن لە سفلسی بیری دەڵبی بن پژاومان، لە ئایدزی ڕەفتاری کورد. گومان بکەن لەمان، لەوان، لە دار، لە بەرد، گەرنا لە کێوە پاشکەوتوون سەرداری کورد. لە دامێنی چەند سەرخێڵی هوتۆ توتسی داشەهارەی هەر چواردەور و کەناری کورد. ئەو بۆکاسە و پۆڵپۆتانە لە کوێوە دێن؟ بۆ گێڕانی ئاشەخوێن و کوشتاری کورد. لەدایک بن، لەدایک بن، لەدایک بن کوڕانی سەدەی ئایندە، هەڵۆیانی گەردن بەرزی کۆساری کورد. لەدایک بن هەڵگرانی چرای زەردەشت، پەریزادە و شۆڕەسواری دێوشاری کورد. لەدایک بن، لەدایک بن ژەنگی مێژوو دابشۆرن، با گوێی دنیا بئەنجێوێ بڕیاری کورد. خوێنە داگیرساوەکەتان نیم، من خەنجەرە هەمیشە هەڵکێشراوەکەتان نیم، چما من مەلی تیژباڵی داودۆزی ڕەوەکتان نیم، لە خەو باراندا زەنگ و لە تۆفاندا کەڵەک و لە ڕۆژی بەستەڵەکدا ئاگردان و گەرمەکتان نیم؟ چ زوو پێم گوتن، چ زوو پێم گوتن کوندەبۆیانی کەلاوەنشین چاویان هەڵنایێ بە ڕۆژی ڕووناک، چ زوو پێم گوتن ئەو خەرتەلانە ئارام ناگرن تا زێدەکەمان نەکەن بە کەلەک. ئێستاش تێم ناگەن، لێم بەدگومانن، بە چاک بزانن. ئەو وانەکانە سبەینان بازی دەسندەخۆری نەوەی حەجاجن، نیوەڕۆیانیش چاوساغی ئۆردووی دمدم شکێنن، عەسران تاژیلەی چوارپەل بەخەنەی عروبەی شامن، لە حەڕەم سەرای ئالی عوسمانیش شەوان بە نۆرە هەجوو خەسێنن. هێشتا تێم ناگەن، لێم بەدگومانن، بە چاک بزانن هەر کانیەک ئەوان ئاوی زەق نەبووت کەن، هشکاو دێنێ. دۆ بڕن دۆ بڕن دۆ بڕ هەر درەختێک لە سایەیدا ئەوان بنوون بێ بەر دەبێ. تاعوونن تاعوونن تاعوون لە هەر جێیەک گەرا بخەن تۆوی مەرگی پێ وەر دەبێ. کوچک ڕەشن کوچک ڕەشن کوچک ڕەشن کوچک ڕەشن بڵێ هانێ ئەمە ئاڵای سەرفرازی ئەوان کفنت بۆ هەڵدەکەن. بڵێ هانێ ئەمە کەوسەری سەرکەوتن ئەوان ژاری تێشکانی تێکەڵ دەکەن خۆریان وەک تاج لەسەر بنێ تیشکەکانی دەتارێنن شۆرابەیان بۆ زین بکە لمی داخبوو دەبارێنن ئەو هینانە ئەو هینانە شەنگەبەرەی داری ژاری بەربینگمانن ئەو هینانە ئەو هینانە شەنگەبەرەی داری ژاری بەربینگمانن دوو لاگونی، سەدباتمانی، مێردەزمەی سەر سنگمانن. هێشتا تێم ناگەن، لێم بەدگومانن، دە چاک بزانن. تا سێبەری ئەوان مابێ. تا سێبەری ئەوان مابێ، نە بایەزید خانی دەبێ، نە گۆڕ قەرەج حاجی قادر. تا سێبەری ئەوان مابێ. تا سێبەری ئەوان مابێ، نە بایەزید خانی دەبێ، نە گۆڕ قەرەج حاجی قادر تا سێبەری ئەوان مابێ کوردستانمان وەک دێڵەیەک دەبێ جێگەی بەر دەرگا بێ هەر بترەکێ و هەتاکو دنیا دنیا بێ دەرزن دەرزن تەغار تەغار تووتکە خەفی و براکوژی لێ پەیدا بێ تا سێبەری ئەوان مابێ تا سێبەری ئەوان مابێ هەر بە شکست تۆڵەی شکست دەکەینەوە هەر بە ماچ وەڵامی ئەنفال دەدەینەوە. بە تریاکی هەڵەبجەیەک هەڵەبجەیەک لە بیر خۆمان دەبەینەوە تا سێبەری ئەوان مابێ تا سێبەری ئەوان مابێ دەبێ هەروا بە ئومێدی فرۆی چەوری بەرخەنێر بین چاو لە هێلکەی دوو زەردێنەی کەڵەشێر بین تا سێبەری ئەوان مابێ هەر جارە و گوندێک شارێکمان لە پەردەی عۆجەیەک دەکەن وەکوو کەرکووک لەملا دەبنە ئاوەڵ زاوا و دەقریوێنن، لەولاش دەبن بە دایکی بووک. ئێستاش تێم ناگەن، لێم بەدگومانن، دە چاک بزانن کوردستانی ئێمە ئاشە، کوردستانی ئێمە ئاشە و سەرکردەکانیش ئاشەوان، کورد باراشە و هاڕینەکەی بە قۆنتەرات دراوە بەوان.